سلام، لما يرى بردو أمن باسم لا وشي رزقاربوني كديا رزقاربون بمعنى شيك بلم زور بكارم هنا رزقاربون بستي تو ب بلاني أبوري بلاني سياسي بلاني ديني بإنجليزية كيكا بيدا قوتريتن سرفايفل سرفايفل زور زور بكار هنا سرفايفل سي لو عنده يعني بكاري دينم دمي لو فيديو باس لا سرفايفل بكم حتى بتوانم اويك ازمونم لغري هي وكوزها نظرك للاين خوم وبكاري دينم بنقوي بقينم تونك هز دكم زورتان سودي لي ورد اقرن اما لا حياتك اجتماعي درجين او جيانا كومالاتي كامل ناوي درجين يعني لبو زور بما او هاي عندك كس هي باشا عندك كس هي خراب عندك كس هي بدا عندك كس هي دقات استي بيروزي عندك كس هي دقات استي يعني خراب اوكي عندش باشا بكرتي كت تمشاي سرفايفلي دكي يا خد تمشاي رزقاربوني دكي دنياي بناو عش كده بيني سياساتي بناو عش كده بيني ديني بناو عش كده بيني رزقاربون زور بابتا چی سیره وکو وزه نظر که تمشا دکی بعد زاری واز لمرو وی بینین تمشای بینه پیش سای خود که تمشای لزندوران دکی جیان زندوران که تو ده بینی بونمونا چه زور زندوره که اما میر لیب کنوا کرویشک نه کرویشک نبی با گرگ بی ایا گرگی باش و خراب هیا گرگ هر گرگه باشی و خرابی نیا که تو تمشای گرجی دکی گرگ هر گرگه یا خود کرویش هر کرویش که کرویش چی باش و خراب نیا بس اشتک هی هاو بشه لبینی گرگ و کرویش چی اویس چی هر دو چین شری رزگار بونو معنوی دکن هر دو چین او زهر یکو با امکانیتو با اسلحه خوی او شری دکاتن کرویش با هم نوع چی او تکنیکان فیر دبیتن که لخزمتی معنو رزگار بونو که ده گرگ به همان شیو او تکنیکانه یعنی دزانی تو یا خود بلین او تکنیکانه پیرو دکاتن که لخزمتی رزگار بونو مانوی خوی ده کده سر مروفی اینن همان شتا هر چی دکاتن لپینا و رزگار بونو مانوی خوی ده اوی که خراپا لپیش سایو ما خراپی که تنها اون ده رزگار بونو مانوی که وی که همان شتا توش رزگار بونو مانوی ده رزگاربون و مانوکی وی هیچ سود بر رزگاربون و مانوی تو نگینی لبر هم دیتو او کسد پی خراپا همان شد کسا که هی پید باشا او حتی مشایده که لو لبر خودی او کسا رزگاربون و مانوکی او کسی که تمشایده که هزده که خودی خود رزگاربوی خودی خود مایوا یعنی همو او باشی و خراپی پیوندی بوی هی که تو چون رزگاربون و مانوی خلچی یعنی خود لناو خلچی دیگه دبینیو که تمشاهده که مثلا او کسا فلان حزبه او کسا فلان دینه او کسا فلان بوچونی هیا اما دائما دین اوشتانه لقالب ده دین به هر نوع چی بیتن بلام لأصل ده هر چی پیرو دکاتن هو کاره که رزگار بونو مانویه رزگار بونو مانو چی او جب سیاره که ویم حتی است باسم کردی بس رزگار بونو مانو چی رزگار بونو مانو لچین در یعنی با قصه من بیتن اوی که دینداری دکاتن هوکاری دینداری که رزگار بونو مانو یا اوی که دیویتن به هر جور چی بیتن ل گروپ چی دابیان ل حزب چی دابیتن هو کاری که رزگار بونو مانوی یا خود اوی که کوز دکاتن هو کاری که رزگار بونو مانوی اوی که کتاب چی دخینتن ل پینا رزگار بونو مانو کتاب کی دخین تو اوی که دست دا و کاری ل بو افرت چی هو کاری که ل پینا رزگار بونو مانوی اوی که شر دکا اوی که نفر دکوجی اوی که ظلمی دکه اوی که هر زوله چی دبینی لنا کاملگه هیچ هکارش که لپشت نیه تنها هکاری لپشته
ڕزگاربوون و مانەوە. کاتێک بە پێچەوانەی ڕزگاربوون و مانەوەی دەجوڵێنەوە، هەمومان شۆک دەبین. چی بە پێچەوانەی ڕزگاربوون و مانەوەی دەجوڵێتەوە؟ بۆ نمونە کەسەکی ببینین خۆی ئینتحار دەکات، زۆر زۆر پێمان ناخۆشە. لەبەرەوەی هەست دەکەی تو خۆت ئینتحار کردیە، هەست دەکەی تو لە ناوچیلو، چونکە تەمشا دەکەی یەکسەر ڕزگاربوون و مانەوەی خۆت بەناو ئاچی تەمشای ئەو بابەتەی دەکاتن، ئیدی یەکسەر دڵتەنگت دەکاتن. تەمشا کەسەکی دەکەین کە بێماڵە، کەسەکی دەکەین کە هیچ لە وەزعی زۆر زۆر خراپدایە، دڵمان لە بۆ دەگوشرێت. لەبەر چێ ڕزگاربوون و مانەوەی پێت دەرێت، مەگەرە تو لەو حالەتی دابی ئەتوو ناتانی ڕزگار بی، مانەوەت سەخت دەبیتن، لەبەر هەندێک دڵت لە بۆی دەڕواتن. ئەمجا ئەو ڕزگاربوون و مانەوەیە بابەتەکە ڕاستەوخۆ پەیوەندی بەو متمانەیە هەیە کەم زۆر زار باسی دەکەم. لە ماوەی ڕابردوم زۆر زار باسی متمانەم کردیە، باسی سەرنجم کردیە، بەڵام ڕزگاربوون و مانەوە ئەگەر لێی تێگەیشتی و ئەگەر لە متمانەی تێگەیشتی، لە سەرنجی تێگەیشتی، ئەو ئەتوو بەشی ئەوەندەی دەزانی کە ئەتوو بتانی زۆربەی زۆری ئەو شتانە بەدەست بهێنی کە دەتانم بڵێم لە بۆ زۆر کەسی سەختە بەدەست بهێنیتن. تەنها لەو چەند شتەی تێبگەیشتی ئەو بزانی کو ئیش دەکا. لەبەرچی؟ لەبەرەوەی کەسێک قیمەتی بەرزە لە ناو کۆمەڵگەی، ئەگەر بێت و خەڵکەکی گەلەک زۆر لە دەوروبەری ئەو کەسەی ڕزگاربوون و مانەوەی خۆیان لەو کەسەی ببیننەوە، واتە چێ؟ واتە متمانەکی زۆر کەسی دەوروبەری بەدەست دەهێنی لەسەر ئەساسی وی خودی ئەو کەسە دەبێتە هۆی ئەوەی کە ڕزگاربوون و مانەوەی خەڵکەکەی لە ناوی خۆی لە ناویدا ببینەوە، خەڵکەکە خۆی ڕزگاربوون و مانەوەی خۆی لە ناویدا ببینیتەوە. ئەجا ئەوە کووە؟ تەبانەوە پارە دایمە، قەوسەک، کەوانێک، پارە دایم چیە دەکرێت لە جێیەک لە بۆ جێیەش دیکە ڕزگاربوون و مانەوە شتەکی جیاواز بی. بۆ نمونە ئەمە لە سەردەمەك دەژین کە سەردەمەکە پێویستی بە چی هەیە؟ بۆ نمونە بڵێن پێویستی بۆی هەیە کە لە ڕوانگەی ئابووریەوە ئەمە بڕۆینە پێش. تەبانەوە سەردەمی ئێستا وەکوۆی لە سەدەی 21 هەر کەسێک بتوانی خزمەت بەو لایەنەمان بکاتن، ئەوە ئیدی متمانەی زۆر بەدەست دەێنیتن. ئەوە ئەو کەسە ئەگەر بێت و بازرگانێک بی، ئەگەر بێت و ئەو کەسە سیاسیەک بی، هەر شتێک بیت، متمانی بەدەست دێنیتن ئەگەر فعلە نەتو توانیت ئەوەی خۆت لە ناویدا بینیوە، ڕزگاربوون و مانەوەی خۆت لە ناویدا بینیوە. بەڵام ئەگەر بگەڕێنەوە سەدەکانی پێشتر بەتایبەتی لەو سەردەمانەی کە هەموو جیهان خەریکی کشتوکاڵی بوو، ئیمپراتۆریەتەکان حکمیان دەکرد و کۆمەڵگەك دروست بوو، هەمووی کۆمەڵگەك بوو کە لە ڕوانگەی ئابووریەوە پێش نەدەکات، بەڵکو ئەوەی هەبوو تەنها پارێزگاریکردن بوو لەو بڕەخۆراکەی کە بەدەستیان دەهینەوە. ئەو کاتی ڕزگاربوون و مانەوە ئەوە بووە تو کەسەکی ببینیەوە بە ینی ئەو کەسە قدوەی تو بیتن، ئەوزە ئەو کەسە لە خانەوادەیە یاخود لەناو ئەو وڵاتەیە قدوە لە چێ؟ لە بۆ یەگەر شەڕەکەت بتپارێزی، خواردنت بداتێ، ژنت لە بۆ بینی، بتخاتە سەر خوێندنی، پارێزگاریت لێ بکات، نەخۆش بی، پارەی نەخۆشیەکەت بداتن. ئیدی ئەوەیە مەوزوعی لەقەبی بەتایبەتی لەقەب کە ئێستا لە هەرێمی کوردستانیش شتەکە هەر هەیە، مەوزوعی لەقەبی پەیوەندی بەو کاتیە بوو. کات تو دەتگوت ئەمن سەر بۆ عەشیرەتەیمە، تەواوی دی دیار بووە تو چێ و چێ نەبوو، چێ پارێزگاریت لێ دەکات و وەگەر تووشی هەر مشکلەکی بوو پەیوەندی بە چێوە دەکرێت. لەقەب ئەو کاتی گەلەگەلەک مهم بوو، بەس ئێستا ئەتوو لە سەردەمەکی دەژی، سەردەمەکە فەردانیەتە. ئۆکەی، دەزانم لە کوردستانی هێشتان تێکەڵە ئەو مۆزوعە، بەڵام ئەوەی کە لە جیهاندا باوە، ئەوەی لە جیهاندا کە باڵی کێشەیە سەردەمی فەردانیەتی. ئەتوو چی؟ سیڤیەکەت چی تێدایە؟ چ ئەزموونەکت هەیە؟ چ توانایەکت هەیە؟ دەتانی چ شتەکی ئەنجام بدەی کە دەبیتە هۆی ئەوەی بەرامبەرەکانت متمانەت پێ بکەن لە بۆی کە بتینە ناو هەلیکاری؟ ئەوانە مەجموعە کشتن، ئەوانە کۆمەڵە کشتن، پەیوەندی بەو سەردەمەی هەیە لە سەردەمەکانی پێشتر نەبوو. یعنی بۆ نمونە ئێستا کەس
لا جهاني فردانيتي كاس أساسي لقبي رازة شي باشتري ناكي تسر لسي بي بل كل سر أساسي أو توانانا أو أزموني كهيتي رازة شي باشتر دكي تسري لو أنا عندك شت هبتن لكردستاني هشتان جيجي أوي بتن كبرسياري لسر بتن لو بابتي بلان بينو سر بابتي رزقار بون يعني رزقار بون قال لي تيجيشتي هادئ دبيو هادئ بونوكا زور مهمة بونو من أم كدريم هادئ دبيو ما بس تمسيا يعني بيش تفتح مشاهد ذكر عندك كاس هبون زور خراب بون ولا مكاتك للروانجي رزقار بون يوتا مشاهدك اي كاس باش نية كاس خراب نية او هي بريتيا لو ايكا هركسو بجويري او شتاني كده زاني تن ايش لبو رزقار بون ومانوي خوي دكاتن او ايكا ليت نزيك دي بتو ديويتن يارمتيد بداتن هو كار چي زور گوري لپشت او هي كده يارمتيد دا ويش سي رزقار بون ومانوي خوي لهبوني تو زیاتر دەبینی تۆ ئەگەر نا یارمەتیدانك کە هیچ ئەوەی تێدا نەبیتن هیچ شتەچی هیچ بۆ عدەچی لەو نوعی تێدا نەبیتن دەگەڕێتەوە لە بۆ زۆرێکی دیکە لە ڕزگاربوون و مانەوەی بۆ نمونە کەسەك دەیەوێتن یارمەتی فەقیرەچی بداتن یارمەتی فەقیرەکەی دەداتن خۆ ڕزگاربوون و مانەوەی خۆی لە یارمەتیدانی فەقیرەکەی نابینتەوە بەڵام دەزانیتن لە تێڕوانی خۆی دەزانیتن کە خودایەک هەیە کە دەیبینیتن یارمەتی فەقیرەکەی دەداتن لەبەر چاوی خودایەکەی ئەو کەسە زیاتر ینی وەکو چاکەکار بەدیار دەکەیتن و ڕزگاربوون و مانەوەکەی بە قوتر دەبیتن ئەوجا مانەوە سەرڤایڤاڵ بە ئینگلیزی پێ دەگۆترێت من هەردوو کەلیمەی بەکاردێنم ڕزگاربوون و مانەوەی بەکاردێنم تەبان ئەگەر بێت و کەسەکە ئەو کەسە دیندارە کە بیر لە داهاتووی خۆی دەکاتەوە چونکە بابەتی ڕزگاربوون و مانەوە داهاتووە نەک ئێستا ڕابردوش نییە پەیوەندی بە داهاتووی هەیە کە بیر لە داهاتووی خۆی دەکاتەوە داهاتووی بریتە لە داهاتووەشی دوور یان جەهنەمەیان بەهەشتە ئەگەر بێت و جەهنەم بیتن حتمەن بە ڕزگاربوونی دانانێتن بە ئۆکەی مانەوەی تێدا بەس بەناوچی کە ڕزگار نەبووە لەبەر هەندێ بەبەردەوامی هەرچی دەکاتن دەیبەستی تۆ بۆیکە لەلایەن ئەو خدایکە دەپەرستتن وە بکاتن کە ڕزگاربوونەکەی بەدەست بهێنی ئۆکەی واتە دیسانە مۆزوعکە پەیوەندی بە خودی خۆیتی لە پێناوی خۆی ئەو شتەی دەکات لە پێناوی ڕزگاربوونی خۆی ئەو شتەی دەکات لە پێناوی مانەوەی خۆی ئەوی شتەی دەکاتن جەل کە تەمشا دەکەی لە بۆ هەمومان وەکو یەکە لە بۆ ئەو کەسەشی کە لە ناو کە تاوانەی ئەنجامدایە هەماشتە بڕۆ لێ بێسەوە مادەلەکە لەو کاتێکە ئەوی شەی کردیە ڕزگاربوون و مانەوەی خۆی بەناوعچی لەبەرچاو بوو ئەگەر ئەوی شەی بکاتن مسۆگەر دەبیتن و ئەگەر نەیکە بەخۆی لە ناو دەچیتن ئەوزە لێرە مشکلەکی زۆر زۆر گەورە هەیە لەو بابەتە ئەوی من باز دەکەم ئەگەر بێت و هەموو پەیوەندی بە ڕزگاربوون و مانەوەی هەبیتن هەمووی بریتی بتن لەوەی کە ئەمە هەرچی دەکەین لە پێناو ڕزگاربوون و مانەوەیە ئەمە چ بکەین کە کردارەکانی مە کە لە پێناو ڕزگاربوون و مانەوەی ئەنجام دەدەین و نەکەین ئەمن زەرری لە تو بدەم ینی ئەمن ڕاستە لە بۆ ڕزگاربوون و مانەوەی ئیش دەکەم بەڵام نابی بۆ نوعی ئیش بکەم کە زیان لە تو بدەم نابی بەو نوعی ئیش بکەم کە ببیتە هەڕەشە لەسەر ڕزگاربوون و مانەوەی تو ها زۆر زۆر مهمە ئەو لێرە ئەساسی هەموو پێشکەوتنەکان ئەساسی هەموو شکستەکان لێرە دەست پێ دەکاتن ئەمن هەوڵی ڕزگاربوون و مانەوەی خۆم دەدەم شەو ڕۆژی لە بۆ تەرخان دەکەم بەڵام ئەگەر بووە هۆی ئەوەی کە دەوروبەری خۆم دەوروبەرەکەی من و نزیکەکانی من لەو هەوڵە ڕزگاربوون و مانەوەی من زەرەرمەند بن ئەم ناتام ڕزگار بمەوە ببینمەوە ئەسلان بەربەستی گەورەم دێتە پێش لەوانەیە هەموو دەوروبەرەکەم تێدا زەرەرمەند بکەن
طبعا أو قصيد أم دكم لبو تنانت لبو حزبة شي شراستا لبو كسة شي راستا هتا دقاتا حزبة شي هتا دقاتا مذهبة شي هتا دقاتا نازام سي شي هتا دقاتا كومبانيا شي أو أساسي إيش كدني يعني أقل بيتو أمن لهرشين دربم أم بو نوعي إيش بكم ك بروما بيش ببيوي ك نب مهرشة لسر دوري باري خوم أو بسلامتي دروما بيش لهمان كاتش دا اگر سوما بيشو بو مهرشة لسر دوري باري خوم ما نيوانيه نابي برو بيش أصلا يعني أو هيتس ياساك نية هيتس قانون شي زيجير نية كاس نابي بروات بيش لونا لو أنا يعني توبتواني برو بيشو ببي هرشة لبو زور كاسي وزور كاسيش برو انقراضي برواتن لبرو بيش سونا كيتو بلام دبي اما دبي ك ش وكو روبروي همو انج ببيو بلام او تنها بيد بليم ك بابتي رزقاد بونو مانوي اساسي همو او شتانيه اما ك روبروي خلشي دبينو لجادي ياخد لكاتي كار كدني دا لبونا كومالاتي كان دايما اومان لبيش ثابتن خومن بخينه زي او كساني ك روبروي اند بينو كخود دخي زي وانا او انا دايم لخمي رزقاربونو معنوي خو اندانا دايما هيچ تشدي كانيا اوكي كبير ل برانبر كان شان دكنو كبير لش تشدي كاش دكنو هر لبيناوي او خو ان بير ل دكنو كاتو دتيا بەرامبەر دوکاندارەکی لە هەولێری لە سلێمانی کە دەیەوێ مارکێتینگی لە بۆ خۆی بکا کە دەڵێت ئەو شتە باشە ئەو شتەی بکڕە ئەو هایە ئەوە کواڵیتێکە ئەو هایە بۆعدەکە تەنها ئەوەندەیە ئەگەر ئەو شتانە بفرۆشتن ئەو تێدا سەرکەوتوو دەبێتن ئەو نابی زەرەر بکا لەو شتەی هەمان شت یعنی ئەتوو تمشە ئەو مەعادلەی بکە هەر چەندە ئەو مەعادلەیە دوو لایەنی هەیە دەکرێت تەقەت لێ بکاتەوە ئەگەر بێت و بەو دیوەی تەمەشای دنیای بکەیت دەکرێت تەقەت لێ بکاتەوە لێ چکە متمانەت بە کەس نامێنێتن هەست دەکەی هەرچێ باشە لەگەرت لە پێناوی خۆی باشە لەگەرت ئیدی دەکەوێ ناو کەئابەی دەکەوێ ناو دیپرێشنی بە مانای کەلیمە لەبەرەوەی هەرچێ دەبینی کە باشە لەگەڵ کە نزیشتە کە دۆستە تەنانەت خۆشەویستە هەز دەکەی لە پێناوی خۆی کەیفی بۆت دێت نەوەش زۆر زۆر مشکلیە خۆوەیە لە پێناوی خۆیتی بەڵام لەبیر نەکەی خودی تو ئەتوو کە دیسانە باش دەبێت لەگەر کەسەش دیکە عینەن ئەو شتەیە لە پێناوی خۆتە لە پێناوی مانە و ڕزگاربوونی خۆتە زۆر مهمە ئەو بابەتە کە بەو نوعی بینی ئەوە واقعە کە دەبێت تو تێبگەی بس نابي تقد لي بكاته وناي بقي حالته شيكا تيدا زرر من بي يعني لونا قربت او كسا ديتا بيشت لقال باش دبيتن قبول بكا كلا بيناي خويا وشي دكاتن بلام لهمان كاتش دا تي بقينا كاتو تيدا كو سود من دبي او زور زور مهمة و تي بقينا كاتوش كودة تاني سودي بي بقينا او زور زور مهمة يعني بزانا كس لخورا باش نابی لبود بلکو دبی هوکاره چی زور گوره هبی شتک هی لو وجه نظره اگر تمشاب که که وکو پیم گوتی یعن او تا اتو هزدکی هم عالم مصلح چیه یعنش او تا اتو هزدکی اوکی هم عالم مصلح چیه بس امنش مصلح چیه ما هو قبل بونو عاية تمشابه كي زوج تد لو حال دبيتن بابتي رزقار بونو مانوي هر بيوان دي بوشتانه نبوي باس ممكن زوج شد هيا لكنما اوه كره پيروس كره بونو منا خوشوستي خوشوستي همي دقره تو سر و بابتي کسا كا رزقار بونو مانوي خوي لو كسي دبين تو و زور زور حز دكا لينزيك بتو لروانگي بايلوزي و لروانگي تێڕوانینی خۆیەوە دەرونیان هەست دەکات نەگەڵ کەسە لە ژیانیا بیتن دەمینێتەوە ڕزگاری دەبیتن لەبەر هەندێ دەمری لەبۆی دەستێ لەبۆی
بەڵام ناومان لێ نایە خۆشەویستی، بەڵام لە ئەسڵدا چییە؟ جوولەکە لە پێناو ڕزگاربوون و مانەوەی ئەوزاگە بێت، و ئەو دوو کەسە هەردووچیان ئەو تێڕوانیان هەبی زۆر زۆر باشە، هەم ئەوە پێی وابیتن خودی ئەوە لە بۆی مهمە، حەقیە بووکەچی لە دەستی خۆم بکەم نێر و تەمشە یەکتری لەگەری دەگونجێ. ئێ تەمان خۆشەویستی ئەو هەیە دەستۆ ئەو چارچێوەی، و تەنها ئەوە نا، تەنها خۆشەویستی نا، بابی لەوەی بکەینەوە بزان چی دیکە هەیە دەستە و چوارچەوەی کە ئەمە پێشتر پێماوا بوو. نا خۆشەویستی ڕاستەقینەیە، سۆزە بەزەیە، نا ناو کەلیماتان، خۆشەویستی داچ لە بۆ منداڵی ڕزگار بوون و مانەوێ. ئەمە زۆر زۆر ئەو بابەتەی بۆ نوعی دەبینین، خۆشەویستێکی پاکە، قوربانی دانە، نازام چییە، بەڵام فول فول ڕزگاربوون و مانەوێ هەمووی دەستۆ ئەو چوارچێوەی لە پێناوی ڕزگاربوون و مانەوەی خۆی هەموو شتەی دەکات لە بۆ منداڵەکەی خۆی، کاتو تەمشای داکەچی دەکەی کە ئەو هەموو قوربانی دەدات لە پێناو منداڵەکەی خۆی. ئەمە دای من تەمشای دوو نەفەری دەکەین، داک منداڵەکەی یاخود دوو نەفەری جیاواز، بەڵام لە ئەسڵ داوهانیە داک ئەوەی کە بە منداڵ دەبینیتن بە بەشێک لە خۆی دەبینیتن، لەبەر هەندێک کە تەمشای لە بەشێک لە خۆی دەکاتن مانەوە ڕزگاربوونی خودی خۆی لە ناوانە دەبینیتن، لۆیە ئامادەی هەموو شتە چ بکاتن لە پێناوی ئەوانەی کە بەخۆی خستیتیەوە. ئایا ئەو سۆز و بەزەیی هەیە لە بۆ منداڵش دیکە بەدەنگمان ڕێک دەکەوێتن سۆز و بەزەی لە بۆ منداڵ کە، بەڵام لە شێوازە ئاساییەکەی سۆز و بەزەی لە بۆ منداڵ دیکەی نییە، تەنها لە بۆ منداڵی هەیە کە بەخۆی دەخاتەوە. ئەویش لە پێناوی چی؟ لە پێناویەوەی کە منداڵی خۆیتی ڕزگاری دەبیتن، هەرچی خۆیتی لە ناویدا دەبینیتەوە، مانەوە و بەردەوامی خۆی لە ناویدا دەبینیتەوە. ئەو بابەتە هەمان شتم باب عینۆها بە تایبەتی کە کوڕی دەبیتن، ڕزگاربوون و مانەوەی خۆی لە ناو کوڕەکەی دەبینیتەوە، لەبەرسی لەبەرەوەی مولچێتی دەستاو دەست پێ دەکات، دەسەڵاتی دەستاو دەست پێ دەکاتن، شتەکی جیاوازتر لە ئەوەی نابینیتن، لە خۆی نابینتن، بەڵکو بە بەشێک لە خۆی دەبینیتن، بکوێکە بەشێکبی لە جەستەی فیدراالەتی وەرگرتبی لە ڕووی بایلۆجیەوە لێ جیاواز بیتەوە، بەڵام هەر سەر بە خۆیتی. ئەجا و مانەوە ڕزگاربوونە یارمەتیمان دەداتن لە دنیابینی نەچی کە سەلامەتتر بین لە ناوی خودی خۆمان، سەلامەتتر بین. عادەتەن تەمشا دەکەین هەندێک کەسێ دوژمنمانە ڕقیان لەمە دەبیتەوە، ئەو بزانە ئەتوو بەناوعەکی دەجوولێەوە هەڕەشەی لەسەرەوەی، لەبەر هەندێک ڕقی لێت دەبیتەوە، ئەو لەبەرەوەی نییە کە ئەو کەسەی خراپە، کەس لە خۆی خراپ نییە، لە خۆی ڕقی لێت نابیتەوە، بەڵکو هۆکارەکەی ئەوەیە ئەو کەسە ئەتوی بە هەڕەشە دەبینی لەسەر خۆی، لەبەر هەندێ محارەبەت دەکاتن، چونکە ئەتوو بەناوعەکی دەجوولێەوە، ئەو جوولانەوانەی تو، ئەو کردارانی کە ئەتوو دەیکەی هەڕەشەیە لەسەر مانەوە ڕزگاربوونی ئەو کەسی. ئەوجا چ بکەی باشە؟ دوو شتەیە باشە بکەی لە حالەتی ئەوها، کە فعلاً بزانی چ نقطە چی تو هەڕەشەیە لەسەر ئەو کەسەی کە دوژمنایەتی دەکا، سەرنجەکەی ببینیەوە، نقطەکەی ببینیەوە، شتەی دیکە هەیە مزانی دەخوا ئەو کو ئیش دەکاتن، ئیشکردنەکەی وی بە چ ناوچییە؟ هەتا ئەتوو کورسیەکەم زۆر بە زیرە زیرە ببوورن زەمان بزانی کە ئەو کو ئیش دەکا، هەتا تو زیاتر شارە زابی لەوەی کە چی تو وا دەکاتن بەویتە هەڕەشە لەسەروی، لەبەرەوەی هەر کەسە و دیسپلینی خۆی هەیە لە پێناو ڕزگاربوون و مانەوەی. ئەجا لۆ ئەمن دەیبەستمەوە بە سەرنجی، سەرنج زۆر زۆر مهمە، کاتێک کە
بین و سەرەوە کاتێک ئەو برادرە سەرنجەشی گەلەگەلێک زۆری لە بۆ دێتن، حتما لەسەر ئەساسی وێ هەندێک کەس هەیە سەرنجی کەم لە بۆ دێتن، لەبەر هەندێ ئەو سەرنجە زۆری کە لە بۆ کەسەی دێتن زیاتر پێگەی بە خود دەبیتن لە بۆ ڕزگاربوون و مانەوەی، لەبەر هەندێ بەرامبەرەکانی هەست دەکەن ڕزگاربوون و مانەوەی ئەو برادرێک کە سەرنجەشی گەلێک زۆری لە بۆ هاتیە زیاتر لەی خۆی. ئەزەروێ یعنی تووشی ئەو خەمەی دەبیت و خەم نا دەکرێت بڵێن تووشی ئەو ڕق و بەربەرەکانی دەبیتن. ئەوجا دەتانم بڵێم ئەگەر درێژەی پێ بدەم بڕۆمە ناو ڕزگاربوون و مانەوەی، دەبی بڕۆمە لایەنە بایلۆجیەکەی کە خودی ئەو هەستە لە چیوە سەر هەڵدەداتن. هەر ئەکە ئەتوو ئیش لە بۆ ڕزگاربوون و مانەوەی دەکەی لە هەر تەمەەچی لە هەر تەمەەچی ڕزگاربوون و مانەوە جۆرە ئاراستە چی دەوێتن کە حتمما لە منداڵیەوە ئەو شتە ئیش دەکاتن هەتاوەکو دەمری، هەتاوکو کەسە دەمری هەر لە پێناو ڕزگاربوون و مانەوەی تەناوانە پیرەمێر دەچیش شەڕی ڕزگاربوون و مانەوەی دەکاتن. بەڵام ڕزگاربوون و مانەوە لە پیرەمێر دەچی مانای چییە؟ تەمانەوە کەسەکە هەبوو سەرەتانی گرت بوو یعنی لەسەر دکتۆر پێیانگوت بۆ ئەوەندە ساڵت هەیە، زۆر تەماشای کرد هەموو دنیا لە پێناوی شتە چی شەڕی دەکاتن، شتەکە وەشیەکە ئەویش چییە؟ هەم دنیا دەوێتن بمینێتەوە. چی بمینێتەوە؟ نایی بمینێتەوە، ئەو ئایدیای کە هەیتی بمینێتەوە. ڕزگاربوون و مانەوە هەر بەتەنها ئەوە نییە لە ڕووی بایلۆجیەوە تو بمینێەوە، ئەو ئایدۆلۆژیای کە هەیتت دەتەوێت بمینێتەوە، لەبەر چی لە پێت وایە ئەو ئایدۆلۆژیایە دەبیتە هۆی ڕزگاربوونی زۆر کەسی، دەبیتە هۆی زۆر کەسی دیکە ڕزگار بی لۆە شەڕی لە پێناو دەکەی، لەبەرەوەی پێت وایە ئەگەر ئەو ئایدۆلۆجیات سەر بکەویت زۆر کەسی دیکە سەر دەکەوی لەگەڵی. ئەوە لەو حالەتەی دیسانە هەندە قۆڵە، لەبەرەوەی ئەگەر زۆرترین کەس بەواستەی ئایدۆلۆجیاکەی تو سەرکەت ئەتوو دەکا لە پێگەیەکی زۆر زۆر ئەوە دای یعنی بەقوت دای لە ناو زۆرترین کەسی خۆت دەبینیەوە، نەک لە کاتی ئەوەی لە کاتی ژیانی یعنی کە مردیشی یعنی ئەو کەسێک کە دەش مریتن دەزانی دەمری سەد لە سەد دەمری تەواو یعنی هیچ لەوانی باوەڕشی بە قیامەت و شتیوانە بیتن، بەڵام هەر دەیەوێتن ئەو ئایدۆلۆژیای کە هەیتی ئەو بیرۆکەی کە هەیتی بمینێتەوە، یان کەسەکە شەڕ لە بۆ ناوە چی دەکاتن، شەڕ لە بۆ وڵاتە چی دەکات، شەڕ لە بۆ دینە چی دەکات. مهمە پێیوایە ئەگەر بەخۆشی نەمێنێتەوە ئەو ئایدۆلۆژیە بمینێتەوە دەبیتە هۆی ڕزگاربوونی زۆر کەسی، و کە دەشبیتە زۆر کەسی دیکە ڕزگار دەبی دیسانە پەیوەندی بە خۆی هەیە، چونکە خودی خۆی هەڵگری ئەو بیر و بۆ چوونێ. ئەوجا ئێستا کە ئەمە تەمشا دەکەین لە تەمەنی گەنجی ڕزگاربوون و مانەوە ئەوەیە کە کەسێک هەبی لە ژیاندا وەچەت لە بۆ بخاتەوە، چونکە وەچە خستنەوە ڕزگاربوون و مانەوەی هەستی ڕزگاربوون و مانەوەی بە قوتتر دەکاتن. ئۆکەی وەچەش نەخاتەوە خودی ئەو کەسە هەبیتن لە ژیاندا ئەتوو ئەو هەستت بەرز دەبیتەوە، و کە دەگەیە تەمەەچی گەورەتر لەوانەیە منداڵت هەبی و ئیدی گەورەترین خەمت ئەوەیە ئەو منداڵت بگاتە ئاستە چی خوێندن و نازام چی، لەبەرەوەی ئەگەر لەناو خوێندن و ئەو تەرتیبات و ئەو شتانە دابیتن ئەتوو هەستی ڕزگاربوون و مانەوەت بە قوتتر لە بیلۆ، چونکە ئەوانەی کە لە ژێر دەست وەچەی تونە ئەوانە دەمینەوە کەواتە ئەتوو مایەوە، ئیدی ئیش شەڕ لە بۆەوەی دەکەیت، تەنانەت یەکە گەورە دەبینەوەی دەبیت و حەزی لێیە منداڵەکانی نەوەکانی بچنە سەر ڕێی خۆی و بەبەردەوامی ئەو شتەی ببینیت لۆ چونکە بەشێک لە خۆی دەبینی و بەبەردەوامی ڕزگار دەبیتن. ئەوجا بابەتی ڕزگاربوون و مانەوەی دەکرێت بڵێم زۆری هەڵدەچێشتن بە چەندین نەوعی دەتوانی باسی بکەیت،
بە چەندین نەوەی دەتوانی باسی بکەی. بەڵام لۆی درێژتر ناکەمەوە. هەز دەکەم بیدایەتی کە چوومە ناوێ زۆر زۆر بەڕوونی دەمتانی باسی بکەم، بەڵام کە دەچمەەوە نمونونەکان ئیدی پارچە پارچە دەبی دەبی زۆر بە زەحمت پارچەکان پێکەوە بنێ. ش لەبەرەوەی بابەتی ڕزگاربوون ومانەوەی وەکو بڵێن کەمتر گوێم لێ بۆ کەسێک ئەوها بە ئابستراکت باسی بکات، یعنی لەسەری یەکتری بەو نوعی باسی بکە. هەبووە هەندێک لە برادران ئەوانی کە بە شێوازی جیاجیە باسییان کردیە، بەڵام وەکو بڵێن هەر خودی خۆم گوێگرە چی کەم بووی مەلەوە بابەتی زیاتر دەتانم بڵێم وەکو ئۆبزێڤەر، ینی کەسێک کە دەبینیتن بابەتەکان زیاتر تەمشان کردیە. بەڵام لەگەڵ ئەوەی کە سامناکە ئەو بابەتە زۆر زۆر سامناکە، تەمشا دەکەی هەمووی لە پێناو ڕزگاربوون و مانەوەی خۆیتی زۆر زۆر سامناکە. لە هەمان کاتیدا زۆر زۆر جێی بەزەینە ئەو هەموو هەڵەیە، ئەو هەموو شەڕە، ئەو هەموو کوشتنە، ئەو هەموو دینەوە بەردێ لە پێناو ڕزگاربوون و مانەوێ. ئەوش زۆر ئەوێ، یعنی سێ بەرەم لێرە دوزەکە لۆچەکم لێرە لێ پێیا بووە. ئەو هەموو بەزم و ڕزمە هەمووی لە پێناوی چییە؟ لە پێناوی ڕزگار بوون و مانەوێ. یعنی بینەوە بابەتی ئێلیەنەکەی باز بکەین. ئێلیەنەکەت تەمشامان دەکاتن ئەو لەوی دەدا، ئەو ئەوی دەکوژی، ئەو دەڕواتە ئەو لایە، ئەو بەگەری دەکەویتن. مۆزوعەکە چییە؟ هەروەچی کۆمەلگەی گورگەکان یاخود کۆمەلگەی کەروێشکەکان ئەمەی دەبینیتن، چونکە ئەوەی وا دەکەین تەنها لە پێناو ڕزگاربوون و مانەوەیە. تەمشای چ بکەین بۆ نمونە؟ تەمشای ڕەوەک گامێشی دەکەین لە ناو جێوێکی دەژین، هەموو حەرەکاتەکانی بە شەڕ هاتین، تەنانەت لە بینی خۆیان لەوانەیە شەڕە قۆچی بکەن، ئەو شەڕە قۆچەی دەکەن و یەکەچیان بە قوتر دەبیت و مینەکان زیاتر بەگەوی دەکەون و ئۆکەی دیکە لە چەپەچی دەبیت و نازانم ئیدی هەست دەکەی نەک هەز دەکەی ئێلیەنەکە کە تەمشای ئەو مۆزوعی دەکاتن دەزانیەوە مەزوعە زیندەوەرەکەن لە پێناوی ڕزگاربوون و مانەوەی خۆیان دەژین، جارجارش تێکگیر دەبن، هەڕەشەیان لەسەرە لەوانی پێکەوە ڕوبەڕووی هەڕەشەکەی ببنەوە، هەندێک جارش ئاگان لە هەڕەشای نابینی، هەندێکیان لێ دەمرن. هەمان شت کە تەمشایمە دەکە هەمان مۆزوعە ڕزگاربوون و مانەوەکێ زۆر زۆر بە کورتی وجا کە ئەوەندە سادەیە، کە ئەوەندە جێبەجێیە، پێویست ناکات زۆر بەخەم بین لەبۆی کە لۆ هەیە. زۆر زۆر سادەیە، زۆر جارەمە بەخەم دەبین لە پێناوی ئەوەی کە دەکرا دنیا باشتر با لە ئێستا، بەڵام ئەوە واقعی دنیا. هەرچی دەبینی لە پێناوی ئەو هۆکارەی تێدەکۆشی و شەڕی دەکاتن، هەروەهاش بووە پێشتر، ئێستاش زیندەوەرەکانی دیکە هەروەهانە، هیچ شتێک لەوەی نەگۆڕایە، هیچ نەگۆڕدرایە لەو مۆزوعی. تەنها ئەوەندەیە دەکرێت بڵێم باشترین سەردەمان بە تێدا دەژین، دەکرێت بڵێم ئەمە لە باشتی دەژین. ئێستا مقارنتم بە سەردەمەکانی دیکە کە تەمەشای ڕزگاربوون و مانەوەی دەکەی. لەبەرەوەی لە سەردەمەکانی دیکە ڕزگاربوون و مانەوە دەبووە هۆی ئەوەی کە لەگەڵ ئیمپراتۆری دەچکە یەکسەر بکەویتە شەڕی، لۆ چکە یەکسەر هەست دەکاتن ڕزگاربوون و مانەوەی ئیمپراتۆریەتەکەی خۆی لەوەی دەبینیتەوە، ئەگەر بێت و هەموو سەرچاوەکانی ئیمپراتۆریەتەکەی تەنیشتی ببیتە ساحێبی ڕاست بەسەری دادا دەبیتە شەڕ، شەڕەکی بەبەردەوامی، هەڕەشەی بەبەردەوامی، ناسەقامگیری بەردەوام. پێشترەوە هابووە، بەڵام ئێستا تو لە سەردەمەش دەژی، ئەو سەردەمە شەڕی تێدا نەمایە، جەنگ جەنگ جەنگی تێدا نەمایە، شەڕ نا، جەنگ. و بە جۆرەی داتایە تو احتیمالی ئەوەی کە سەربازێک بتکوژی زۆر زۆر کەمترە لەوەی کە بەدەستی خۆت بە دەمانچەی خۆت بکوژی. یعنی
ئەوانە ئەو داتانە لە هۆمۆدیۆسی باز دەکاتن، احتمالی ئەوەی کە لە شەڕی بکوژری کە پێشتر احتمالیەك بوو کەس نەیدەتانی خۆی لێلا بدەوەندە زۆر بوو، ئێستا احتمالی ئەوەی کە لە ناو سیارەی بە سوکانی کە بە خۆت گریتت خوا نەخواستە گیان دەدەست بدەی زۆر زۆر زیاترە لەوەی کە کەسێک بێتن وەک بە ئەوە بە هەڕەشەی چەچی بێ بتکوژێتە. لەبەر هەندێمە زۆر زۆر چوینە پێش لە بابەتی ڕزگاربوون و مانەوەی بەناوعاچی دەژین، کە بەناوعاچی دەژین خۆمان سنووردار کردیە بەو ئاراستەیە کە ڕزگاربوون و مانەوەی من نەبیتە هۆی ئەوەی کە زیان لە توو بداتن. بە هەمان شێوە ڕزگاربوون و مانەوەی تو نابی زیان لە من بداتن، ئەو زۆر زۆر چیتە پێش ئەگەر بێت و مقارنە پێ بکەین لەگەڵ پێشتر، زۆر زۆر چیتە پێش. و ئەگەر بێت و تەمشا بکەین ئێستا جەنگە گەورەکان، جەنگ نا چونکە جەنگ نەمایە، شەڕ و شۆڕە گەورەکان ئەوانی کە ئێستا هەیە هەمووی لە پێناوی ئەو ڕزگاربوون و مانەوەیە، بەڵام بە دیوە چی یعنی کلاسی چی، نەک بە دیوە چی مۆدێرن. مزانە ئێستاش لەگەڵ دابیتن شیعە شەڕی لەگەڵ سونەی دەکاتن، دیوە کلاسیکەکەی ئێستا شەڕی دەکاتن، بەڵام دیوە مۆدێرنەکەی ئەوەی کە ئێستا هەیە شەڕی کەمتر لێدەخڵقێ. من شەڕی زۆر بە ئەوە دەبینم، بە مشکلە دەبینم، چونکە کە دەڵێ شەڕ هێدی هەستی ڕزگاربوون و مانەوە بە تاوەتی دادەبەزیتن، بەڵام کە دەرێ قەیرانی دارایی ئەو هەستە ئەوەندە دانابەزی کە بتۆقێنیتن، کە دەڵێ قەیرانە چی سیاسی دیسانەوە هەستت ئەوەندە دانابەزی، بەڵام هەر زم زۆڵە چی سەربازی و یاخود جەنگ دەبیت هۆی ئەوەی کە ئەو هەستت دابەزیتن. ئەمەش لەو سەردەمەی دەژین کە کوبلێن سەردەمە چی ئاشتیانەیە. تەنها زۆر بزانم زۆر کەسی دەبینی لەناو ژیانە چی مەرگەسات و ناخۆش دەژیتن، هۆکارەکەی تەنها ئەوەندەیە کە بەناوعاچی پۆلینی خەڵکی کردیە، کە هەندێک خەڵک هەیە زۆر زۆر خراپە، هەندێک خەڵک هەیە باشە، باشی و خراپی وجودی نییە. ئەوە هەیە تەنها مامەڵەکردنە بەناوعاچی کە ڕزگاربوون و مانەوەی خۆی نابیتە هۆی ئەوەی کە خەڵکی دیکە سوودی لێ ببینی، ناتانی زیاتر بەرفراوانی بکاتن. ئیدی هەر ئیمکانیەتەکەی هەر ئەوەندەیە، و ئەگەر بتوانی فراوانی بکات زۆر زۆر باشە، بەڵام ئەوەندەی پێدەکرێتن. دیکە لێرە ڕادۆستی لە پاش ئێرە ئیدی چ ڕوودەداتن؟ ئەوە ڕوودەداتن کە بەرامبەرەکەی بە هەڕەشە دەیبینی لەسەرە خۆی، یاخود بە دۆستی خۆی نابینیتن. ئەوجا هەستی ڕزگاربوون و مانەوەی بابێنەوە سەر ئەسلی مەوزوعەکەی، ئەوەت لە بۆ ئاسان دەکاتن کە باشی و خراپی نییە، بەڵکو ئەداپتەیشنە مەوزوعەکە، گونجاندنە. ئەتوو نەگونجای لەگەر ئەو دۆخی، و ئەو دۆخە نەیتوانیە خەڵکەکی زۆر لەگەڵ خۆی بگونجێنی. گونجاندن ئەو شتەیە کە دەبی لۆمەی بکرێتن. ئایا تو کەسێکی دەتانی بگونجێ؟ ئایا تو دەتوانی بگەیە دۆخی گونجاندنی؟ ئەگەر نەگەیشتە یعنی گونجانی، ئەوە تو لە قەیرانەکی زۆر گەورە دای. گونجاندنە کە ئەتوی دەگەینتە خۆشبەختی، گونجاندن لەگەڵ ئەو هەلو مەرجە و لەو دۆخەی کە تێدای. بزانە ئەو شتانی باسم کرد ڕزگاربوون و مانەوە، متمانە بوون بە هەر کەسەکی کە دەبیتە هۆی ئەوەی کە ڕزگاربی و بمینێەوە. ئەتوو ڕزگاربوون و مانەوەت زۆر زۆر نزمە، بەڵام کە گونجاندنی فێر دەبی، تەکنیکەکانی گونجاندنی فێر دەبی، هەستی ڕزگاربوون و مانەوەت بەرز دەبیتەوە.
بەدەستهێنانی سەرنجەکی زۆر لەبەو توانایانەی کە ئەتوو هەیتت دەبیتە هۆی ئەوەی کە هەستی ڕزگاربوون و مانەوەت زیاد ببیتن. خۆت لە شتەکی ڕابینی کە خەڵک ئەو شتەی بەڕزگاربوون و مانەوەی خۆی ببینیتن، ئەوە ئەتوو خواستت دەکەویتە سەر. ڕزگاربوون و مانەوە کێرڤەکە بەسەر دەکەوی، ئەو هەستە هەستت لە بۆ ڕزگاربوون و مانەوەی کێرڤەکە بەسەر دەکەویتن و دێتە خوارش گەمەی دەکاتن. ئەساسی پارە و ستۆک مارکێتی ئەو مۆزوعەیە کاتو دەبینی لیرەی تورکیا بەرامبەر بە دۆلاری دێتە خوارێ، تەنها کەشی دەکەیەوە هۆکارەکەی دیسانە دەگەڕێتەوە لە بۆ ڕزگاربوون و مانەوەی. کە تو هەر کریپتۆیش دەبینی بەسەر دەکەویان دێتە خوارێ هۆکارەکەی ڕزگاربوون و مانەوەی. کاتو هەر کاڵایش دەبینی لە بازاڕی کە خواستی زۆر دەکەیتە سەر، تەنها هۆکارەکەی ڕزگاربوون و مانەوەی. لەبەر هەندێکگەرە تو لە معادلەی ڕزگاربوون و مانەوەی تێگەیشتی دەتوانی لە ڕوهەنگەی بزنسیشەوە زۆر بەباشی ئیش بکەیت. لەبەرەوەی تو لە پێناوی خۆت نابی ئیش بکەیت ئەو کاتەی، بەڵکو دەبی لە پێناوی خەڵکی ئیش بکەیت، لە پێناوی ڕزگاربوون و مانەوەی خەڵکی ئیش بکەیت، تاوەکو خەڵک بێتە لات، چونکە گەر هاتە لات ئەو کاتەی ڕزگاربوون و مانەوەی توش بەرزەویتەوە. جا لەبەر هەندێک ئەوانەی کە بزنسیش دەکەن نابی بەو عەقلیەتەی فکر لە بزنسی بکەنەوە کە پێیان وابیتن ئەو شتەی دەکەن دەبیتە هۆی ئەوەی کە سوودەکی زۆر بەخۆیان بگەینی، ناوهان نیە، بەڵکو دەبی خەڵکەکە بتوانیتن هەستی ڕزگاربوون و مانەوەی خۆی لەناو ئەو جەوە بزنسیەی ببینیتەوە کە ئەتوو ڕەساندیتت یاخود لەو ئیشوکاری کە ئەتوو دەیکەی، ئەوەی ئەوە دەکاتن خەڵکەکی زیاتر بێتەکنێت. ئەگەر دوکانەکەت دانابی یاخود مۆڵەکت لەبەر دەستی بیتن هەمان هەر شتی لەسەر تەطبیق دەکرێتن. طبعا زۆر بە مطلقی قسەی دەکەم، بەڵام هیوادارم بە ئەوها لێچی نەدەنەوە کە هەمی ئەوها مطلقیە کە دەڕۆی نایە زۆر ئەوەی تێدا ئەکسپشنی تێدا ئیستثناء یاخود بە کوردی پێ دەگوترێتن هەلومەرزی تایبەت بەخۆی تێدایە، بەڵام لە دیوە گشتیەکەیەوە کە تەمشا دەکەی ئەوەیە مۆزوعەکەم. بۆ نمونە دکتۆرە کە خەڵکەکی گەلێک زۆر دەڕواتە نۆرینگەکەی، هەمووی هۆکارەکەی لە بۆ ڕزگاربوون و مانەوەی ئەو خەڵکەیە کە پێی وایە دەستەکنی زیاتر چای دەکاتەوە، زیاتر چا دەبیتەوە. بەجا لێرە شتێکەیە وەهمە، بەڵام ئەمە بەناو ئاکتەم شای دەکەین کە زۆر وجودی هەیە. ئەویش چییە؟ داهاتوو ئێستا تەمشای داهاتوو ئێستا وجودی نییە، نەک وەهم، بەڵکو بڵێن چێ لەو دەقەیە کە ئێستا ئەم قسەی دەکەم داهاتوو هێشتام بوونی نییە، دەبێم لە خەیاڵی خۆم تەمشای داهاتوو بکەم. داهاتوو لەناو خەیاڵی وجودی هەیە. کاتو دەی لە خەیاڵی خەڵکیەوە ئیش لەسەر ڕزگاربوون و مانەوەی دەکەی، چاوەڕێ بکە، شتێکی زۆر گەورەت کردی. هەموو ئەو حەرەکە گەورانەی کە لە ستۆک مارکێت و لە بڵێم چی ئەوانی کە بەرەو دەوڵەمەندبوونێکی زۆر دەڕۆن، تەنها بزنسەکەیان پەیوەندی بەو خەیاڵەی هەیە و دەکرێت ئەو شتە زۆر زۆر باش بی، دەکرێت زۆر زۆر خراپش بی. مانەوە نیە باس لە شتەکی دەکەم ئیدی تو یەکسە بیری لێ بکەیەوە جێبەجێ بکەینە. زانینی ئەو شتانە چەند باشە ئەوەندەش خراپە ئەوەی کە ئێستا من لە بۆت باز دەکەم. باشەکەی لەوێت شتەکان زۆر زۆر بە سادەیی دەبینی، بەڕاستی زۆر زۆر سادەیە ئەگەر هاتم شابکەی. خراپیەکەش لەوەیە دیسانە دەڕێمەوە، خراپیەکەی لەوەیە تو دەگەیەناو تێگەیشتنە چی، دەگەیەناو بیرکردنەوە چی کە ئاشتی ناتانی چیدی ببینیەوە. لەوێ پێویستت بە دامەچی مانەوی زۆر زۆر بە قوتەیە کە ئاشتی لەناو تڕەهاتی ببینیەوە کە بەو نوعاییتن هەرچی دەبینی لە پێناو مانەوە و ڕزگاربوونی خۆی ئیش دەکات و ئەتوش هەر ئەوە چی پاونە چی گچکۆکەی جوندیە چی گچکۆکەی لێرە دێ و دەڕۆی لە پێناوی ئەوی کە چێ ئەتوو ڕادەچێشی لە بۆ ڕزگاربوون و مانەوەی خۆی.
ئەو ناشتە زۆر ناخۆشە، دیسانم پێتان دەرێمە، بەڵام هەر دەتانی ئاشتی لەناو ببینیەوە بۆی کە پێتوا بیتن. تاوان کو دەتانی ئاشتی لەناوی ببینیەوە؟ تو دەزانی کە ئەو هەیە، بەڵام زۆربەی زۆری خەڵک نازانی کە ئەو هەیە. خەڵک نازانی ئەو هەیە، گەرە تو بزانی ئەو هەیە، خەڵک نازانی ئەو هەیە، لە بۆ تو دیسانە دەکرێ ئاشتی لەناو ببینیەوە. ئەو جارە کەلیمەی ئاشتیم بەکارهێنا. کەلیمەی ئاشتی زۆر من بەکارهێنێ دیسانە. ئاشتیت، ئایا ئاشتیت لەناو ئەو ئیشەی دیتی تۆ کە دەیکەی؟ ئایا ئاشتیت لەناو ئەو ژیانی دیت تۆ کە لەناوی دەژی؟ ئەو کەسەی کە دەیبینی ڕۆژانە لە دیتنەکەی ئاشتی دەبینیەوە. مۆزۆری ئاشتی زۆر زۆر مهمە. دەکرێت بڵێمەوە بابەتە چ دیکەی ئەگەر لە داهاتوودا قسەی لەسەر بکەم. تەمان یەک شت هەیە ئەلێرە با قەوسەشی بکەمەوە پەیوەندی بە ئەوەی نەبیتن، پەیوەندی بە ڕزگاربوون مانەوەی نەبیتن. هەر بەعام قسەکردن جارەشکەش باسم کرد غنە غن و منە من و ئاوازەکە لە پێ ناوی چیە؟ هەر دەیوەسە ڕزگاربوون و مانەوەی ناتام لێ دەربم. لە پێ ناوی ڕزگاربوون و مانەوەی ئەمە قسەی دەکەین. لە پێ ناوی ڕزگاربوون و مانەوەی فێری قسەی دەبین. ڕزگاربوون و مانەوەی پاڵنەرەکە لە بۆی کە تو فێری قسەی دەبی، یان فێری زمانەشکە دەبی، یانش فێری نووسینی دەبی، لەبەرەوەی خزمەت بە بەو لایەنەی خۆت دەکەی. ئەوجا کە دێ سەر قسەکردنی، قسەکردن و نووسین و ئاانە ئیشاراتە، ئیشارات چەند سیگناڵەکە. ئەو سیگناڵانە یاخود بڵێن ئەو ئیشاراتانە، یان ئەو زۆر مهم نییە کو دەری دەبڕی. زۆر کەس هەیە زۆر لۆمەم دەکاتن، دەرێن ئەتو مستەلەحی بەکاردێنی، یعنی مستەلەحی ئینگلیزی بەکاردێنی، عەرەبی بەکاردێنی. قسەکردن ئەگەر تو مەبەستت ئەوە بیتن بەرامبەرم دابنیشی شتەکم لێ تێبگەی و شتەکم لێ فێر ببی، زۆر تەرکیز لەسەوەی مەکە. ئەو کەلیماتانیم بەکاردێنم چییە و چن نیە؟ تەبانەوە ئەوە نییە بڵێم نوزانەوە نیە وێم باس دەکەم، هەر بەهام باسی ئەوی دەکەم. ئەگەر بێت و فعلەن لە کەلیمەکەی تێگەیشتی، مهم نەبی لەکنت ئەم بە چی زمانە چی بەهەن بە چی بە کوردیە باس دەکەم یان بە عەرەبی، مهمی لێی تێبگەی، چونکە تێگەیشتنەکە مهمە. لەبەرەوەی تێگەیشتنەکە ئەزموونە لە بۆ دێتن، بە هەر زمانە چی بکات و لێی تێگەیشتی زۆر زۆر مهمە لە بۆت، و سوودی لێ وەردەگری. بەس لۆ ئەو شتەم جیا کردەوە، چونکە کە دێ سەر قسەکردنی، قسەکردن دیسانە مەزموعەک دەنگە دەری دەبڕی. ئەو دەنگانە، ئەو غنە غن و ئەو هەریەکە و بەناوچی تەمشا بکە. ڕاستی ئەگە ئێلیەنەکە تەمشا بکاتن چی گوێ لەمە دەبیتن؟ هەریکە و بەناوچی غڵ بە غڵبی دەکە، هەریکە و بەناوچی ئەوی دەکاتن. بەڵام لە کۆتاییدا، یعنی هەمووی ئیشاراتە لە پێناوی ئەوی کە گفتوگۆ بکەی لە بۆی کە مانەوە و ڕزگاربوونی خۆت بتانی ببینیەوە، بتانی بدۆزیەوە. و کات و ڕزگاربوون و مانەوەی خۆت دەبینیەوە، ئاشتی لەکنە خۆت دەبینیەوە، ئارامی دەبینیەوە. یعنی دیسانە بابەتە چ دیکە هەیە کە زۆر زۆر زەرورە قسەی لەسەر بکەم. مۆزوعی دیتنەوەی ئاشتییە، ڕزگاربوون و مانەوەی لۆ دەبینینەوە تاوەکو ئاشتی ببینینەوە. یعنی ئەم کە دەگەمە ئەو هەستەی کە هەست بە ڕزگاربوون و مانەوەی دەکەم، کە هەست بەهۆی دەکەم دەوروبەرەکەی من لەناو ڕزگاربوون و مانەوەی دەیە، هەست بە ئاشتی دەکەم، ئاشتی لەکنە خۆم دەبینمەوە. دەکرێت بڵێم مۆزوعی ئەو ئاشتی شتەکی زۆر زۆر گەورەیە، و دواتر پێویست بۆی دەکاتن کە قسەی لەسەر بکەین بە تایبەت. ئەوجا یعنی بینەوە سەر مۆزوعەکەی، ڕزگاربوون و مانەوە شتەکانت لە بۆ زۆر بەسیت دەکاتەوە. ئەم بێمەوە سەر ئەوەی کە لۆ دەمەوێت شتی بە بەسیتی ببینم. لەبەرەوەی
شديتن ببسيتي، شديتن لو سياقة، لو سياقة يعني سادي، أتو زور بعساني دتواني موازهي زور بي زورش تقرصة كان بكيو، عندك شته زور زا قرصة نا تاي موازهي بكيو، بلا أمك بو بسيتي دي بيني دتواني بعساني روبروي ببيو، بعساني دتواني ملاي بكيو مەلە مەبەستم لەوەی دێتن بڕۆی ناو سەختیەکان. سادەکردنەوە زۆر زۆر مهمە. ئەم زۆر لە هەوڵیەوەی دابوومە کە مۆزوعی علمی سادە بکەمەوە، بە سادەی بگەینم. بەڵام ئەو مۆزوعانەی کە پەیوەندی بە ژیانی هەیە لە علمی زۆر زۆر گرنگترەکە بە سادەی بتوانی بگەینی. ئەو شتێک نییە اختصاصی یەک کەسی بیتن. مەسەلەن بۆ نمونە ئەو کەسە سۆشیۆلۆجیستەکە یاخود دکتۆرێکی سایکاتریە یاخود مامۆستایەکی وتاربێژە یاخود بانخوازە، ئیش یەک کەسی نییە، ئەو ئەزبوونەوە. ئەگەر کەسێک ئەزبوونی ئەو بابەتەی هەبوو دەتاین باسی بکاتن. سادەکردنەوەی ئەو بابەتەی تێڕوانینەی فەلسەفیە، تەنها تێڕوانینەی فەلسەفیە، بەڵام گرینگە، زۆر زۆر گرینگە ئەو شتە مەعقەدانی دەوروبەرمان ئەوەندە بە سادەی ببینینەوە. لەوەندەی با درێژی نەکەمەوە، با ئەوەندەی لێرە ڕاکۆتایی پێبینم، هەوڵی چ بدە لە بۆ 2022، لە بۆ 2022 هەوڵ بدە پلانەکت هەبی، پلانەکە زیاتر هەست بە هەستی ڕزگاربوون و مانەوەی بکەی لە هەموو ساڵەکانی پێشتر. ئەویش کو دەکرێتن، کو دەتوانی ئەو پلانی دابنی؟ دەبی زۆرترین ئیش لەسەر خۆت بکەی، بەڕاستی دەبی زۆرترین بۆ بەرهێنان لە خۆت بکەی، زۆرترین سەرنجی خۆت بخەی سەرە خۆت، زۆرترین کاتی تەرخان بکەی لە پێناوی خۆت، زۆرترین ماندیبوونی خەرج بکەی لە پێناوی خۆت. 2022 کە دێتن لە ڕوانگەی ئێلێنەکەی دیسانە، مۆزوعی قۆڕ و فڵتە فڵتە، تەنها زەویە خولەکی تەواو کردیە و مجموعەک ئەیپە لەسەری دەسوڕێتە و دەکەنە قیژە قیژ سێوەڵە سوڕانەوەش تەواو کردیە، ئەوانە بەنزبەت گەردوونی و بەنزبەت دەریمە، شتەکی هەندە مهم نییە، بەڵام ئەمە خۆمان پابەند کردیە بە ژیانەکی. ئەگەر لەو ژیانەی دەربێین، لەو بەهانە دەربێین، بەتەنێت و ڕزگارت نابی، دەبی لە ناوی دابی و دەبی قبولی بکەی و کە قبولت کرد و دەبی بتوانی موازهەی ببیەوە. زەلەبەر هەندێ 2022 و هاف کرد لێ بکەوە کە هەموو ڕۆژەکەت کە هەڵدەستیەوە بریتی بتن لە سەرخستنی خۆت لەو ڕۆژەی، لە بۆی کە زیاتر هەست بە و ئاشتی بکەی، لە بۆی کە زیاتر بتوانی بە کەلکی دەوروبەرت بێ. خۆی مهمەکە لە چییە؟ مهمەکە لەوێ ئەگەرە تو توانیت لەو شتانە سەر بکەوی، ئەو معادلانە شی بکەیەوە، خەڵکەکی زۆریش لە دەوروبەری تو لە تو سوودمەند دەبیتن. لەبەرەوەی هەمومان لەو قەیرانەی داینە، هەمومان لە قەیرانی دنیا دیتنی داینە، چونکە دنیایەک وجودی نییە لە دەرێ ئەو شتەی، تەنها لێرە ڕا ئەمن ئەو دنیایەم لە بۆ دروست بووە، لە هەر یەکە و بە شەغبەتەی دنیای لە بۆ خۆی دروست کردیە. چەندی دنیایەکی جوان لە مێشکمان دروست بکەین و تەسنیفەکی جوان لە بۆشتەکان بکەین، ئەوەندە بە جوانی دەتانین تعامل لەگەر یەکتری بکەین. هەر بەجددی مەیانی ئەوەی لە دەرێ ئێرە هەیە هیچ مانایەکی نییە، ئەگەر بێت و لێرە مانای پێ نەدرابن، لێرە مانای پێدرای لۆی لەوێن دەر مانای هەیە. مەبەستم چی لەو قسەی با دووبارەی بکەمەوە؟ ئەمە لەناو شارەش دەژین، ئەو شاری کە تێدا دەژین، ئەنواع مەشاکلی تێدایە، ئەنواع خەڵکی تێدایە، دێ و دەڕوا و نازام چ چۆ کاکە، ئەوانە هیچ هیچ وجودی نییە. ئەگەر بێت و لە مێشی تو تعریف لە بۆشتان نەکرابی، بەڵام ئەگەر بێت و تعریفەکی لە بۆ کرابیتن، ئەو تعریفە ئەوەندە دروست بی ئەتوو بتوانی یعنی بە جوانی مامەڵی لەگەر شتەکان بکەی، ئەتوو لە ناو بابەتەکەی سەلامەت دەبێتی چ دەبیت نەگەر بێت و خەڵکەکی زۆر بەو نوعی تەمشای ئەوەی بکاتن، ئەو شارێ بکە.
ئیدیا و شارە دەکەوێتە دۆخەکی ئاشتی لەبەرەوەی بەونەوەی تەمشا دەکرێتن و بەو نەعشمە تەعاملی لەگەڵ دەکرێت. لەبەر هەندێ ئەگەر دەتەوێت یعنی خەڵکی چاک بکەیەوە، باز لەوە بینەوە نەسیحەتی خەڵکی بکە، وەرەوە خۆت، وەرەوە کنە خۆت، وەرەوە کنە خۆت، تعریفی خۆت بکەوە، جارێشکە تعریفی ئەو شتانە بکەوە کە تو پێی ئاشنایی، و خودی خۆت دەبی ئیشی لەسەر بکەی. چۆ لە مێژە هەر بۆچی مۆزوعی کۆرۆنایە کاکە، بۆچی مۆزوعی کۆرۆنایە، بۆ ئاخیرێ گەرم بوو. کۆرۆنا کە بڵاو دەبییتەوە چاویلەوەی نەبوو لە ڕۆژی یەکەم ئەفریقیا هەموو توش بکاتن، چاویلەوەی نەبوو بێتن ئەوروپای هەموو توش بکاتن، تەنها چاویلەوەی بوو یەک کەس توش بوو، یەک کەس، یەک کەس کە توش بوو بداتە یەکەشکە، دواتر بداتە شارشکە، دواتر هەسارەی بگریتەوە. لەبەر هەندێ تەنها پێویست بەوەی هەیە خودی خۆت ئەوەندە یعنی ئیش لەسەر بکەی، ئیدی نزیکترین کەسەکانیت و سوود لەو ئیشە ببینێت. پێویست ناکە خەڵکەکی گەلێک زۆر، ئەگەر فعلەن شایانی ئەوی بگاتە خەڵکەکی گەلێک زۆر بەخۆی دەگاتێ، پێویست ناکە تێگەیشتنە لۆ فکری لێ دەکەمەوە. لەبەرەوەی خەڵکەکی گەلێک زۆرمان هەیە، کورە کۆمنتیان لە بۆ ترامپی دەنووسی، لە بۆ بایدنی دەنووسی، کورە هاتی مەری وڵات و چێ جێت لێرا دەگری کۆمنتی لە بۆ بایدنی دەنووسی، لە بۆ ترامپی دەنووسی، تو ئاگات لە خۆیت دەکەی کۆمنت لە بۆ بەزدیمە ها شتەکە زۆر بێمانە، لە بۆ ئەوی دەنووسی، لە بۆ ماچی دەنووسیتن کاکە، وەرە ئیش لەسەر خۆت بکە، لە نزیکە خۆت جێگرین و خۆت بینەوە. ترامپ جێگری تو نییە، بایدن جێگری تو نییە. هیوای ساڵەشی پڕ لە ئاشتی و پڕ لە ئەزبوونی گەورە گەورەتان لە بۆ دەخوازم. ساڵی 2022تان پیرۆز بیتم، کاتە چی خۆش لەبوو هەم لایەکی.